پۆلی 12 لە ژیانی هەر قوتابیەکدا قۆناغێکی هەستیار و چارەنووسسازە، بۆیە پێویستە بە باشترین شێوە مامەڵەی لەگەڵدا بکرێت و قوتابیان بزانن چۆن ڕێگەی دروستی خوێندن و دابەشکردنی کاتەکانیان و جۆر و شێوازی مامەڵەیان لەگەڵ ئەم ساڵەی خوێندندا بکەن. پاش کەمێکی تر. دووبارە سڵاوتان لێبێ، بەردەوامین لەگەڵتاندا. لەم بەشەی پرۆگرامدا باس لە لایەنی دەروونی خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەی دەکەین. وەک دەزانین کە لە چەند ڕۆژی پێشوودا نمرەی خوێندکارانی پۆلی دوانزە هاتەوە و کۆمەڵێک خوێندکار لە پلەکانی یەکەم و دووەم و سێیەم دابوون بە خۆشحاڵیەوە و بە پێچەوانەوە کۆمەڵە خوێندکاری دیکەش ئەو پلەیان بەدەست نێنا کە خۆیان دەیانویست. بەڵام ئیدی ئەمە کۆتایی ژیان نییە بۆ خوێندکارانە، ئەمە کۆتایی خوێندن نییە. ئەوان دەتوانن لە ساڵەکانی دیکەیە و ساڵی دیکەیان لەبەر دەستایە بە هەوڵ و کۆششێکی باشەوە نمرەی زۆر زۆر باشتر بەدەست بێنن، ئەو نمرەیە بەدەست بێنن کە خۆیان دەیانەوێت. و پیرۆزبایی لە تەواوی ئەو خوێندکارانەش دەکەین کە لە پلەکانی یەکەم و دووەم و سێیەم دابوون و نمرەیەکی باشیان بەدەست هێناوە. هیوادارین کە تەواوی خێزانەکان پاڵپشتی قوتابیەکانیان بن بۆی کە بتوانن لە هەر قۆناغێکی خوێندن و پەروەردەکردنیاندا بوو بە شێوەیەکی باش هەوڵیان لەگەڵدا بدەن، کەشێکی باشیان بۆ بڕەخسێنن بۆی کە نمرەیەکی باش بەدەست بێنن، لە کۆتاییدا دەبنە جێگەی شانازی هەم بۆ خانەوادەکەیان هەم بۆ تەواوی کۆمەڵگاکەش کە تێیدا دەژین. ئێمە ئەم ئێوارەیە پێمان خۆش بوو باس لە لایەنی دەروونی خوێندکاران بکەین، باس لەو بابەتە بکەین کە ئایا مەرجە هەر خوێندکارێک لە خوێندنگایەکی ئەهلی یاخود لە شوێنێکی ئەهلی خوێندی ئەو خوێندکارە نمرەیەکی باشی بەدەست هێنابێت، یاخود ئەو کەش و هەوایی کە بۆ خوێندکار دروست دەکرێت دەبێتە هۆکار بۆی کە ئەو خوێندکارە نمرەیەکی باش بەدەست بێنێت، چونکە زۆر کات دەبیستین و دەبینین، زۆر لە ساڵەکانیش بیستومانە و بینیومانە هەندێک خوێندکار نمرەیەکی باشیان بەدەست هێناوە لە کاتێکدا کە کەش و هەوایەکی لەبار و گونجاو نەبووە بۆی کە ئەو خوێندکارە هەوڵی تێدا بدات، سەعی تێدا بکات و وانەی تێدا بخوێنێ، بەڵام لە کۆتاییدا نمرەیەکی زۆر باشیشی بەدەست هێناوە. بۆیە ئەم ئێوارەیە بابەتەکەمان لە بەشی دووەمی پرۆگرامدا لەسەر ئەوە دەبێت بە میوانداری زۆر بەڕێز سامی عەبدولڕەحمان کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی خودن. کاک سامی سڵاوت لێ بێ، ئێوارەت باش، بەخێر بێی. تەندروستیت باشە کاک سامی؟ سپاس، سەلامەت بی، هەموو سپاس بۆ ئامادەبوونت، دووبارە بەخێر بێی. بێگومان با پرسیارەکە لەوەوە دەست پێ بکەم. هەموو ئەو خوێندکارانەی کە نمرەی باشیان بەدەستهێناوە و تەواوی خوێندکارەکانی تریش کە لە پۆلی دوانزە بوون و هەوڵی خۆیان داوە خوێندکاری سەرکەوتوین، سەرکەوتوین، دڵنیاین لەو شتە. بەڵام دەمەوێت بزانم کە سەرکەوتن لە پەروەردەیە بە مانای چی دێت؟ سەرکەوتن لە پرۆسەی پەروەردەی خوێندن بە مانای چی دێت؟ تەنها بە مانای ئەوە دێت ئەو خوێندکارانەی کە پلەی یەکەمیان بەدەستهێناوە سەرکەوتوون یاخود ئەوانەی دیکەش؟ خۆی ئەبێ بزانین ئاخۆ سەرکەوتن لە بواری خوێندنا چییە؟ پێش هەموو شتێک ئێمە پەروەردەمان هەیە، وەزارەتێکمان هەیە لەژێر ناونیشانی وەزارەتی پەروەردە و فێرکردن. ئێمە پێویستە سەرەتا پەروەردەی ئەو منداڵە بکەین لە ڕووی عەقڵی، لە ڕووی تەندروستی گشتی جەستەیی و لە ڕووی دەروونی، بزانین ئەم منداڵە هەڵیبسەنگێنین لە هەموو بوارەکانا باڵانسێ دروست کا بۆی کەسێکی سەرکەوتوومان بۆ دروست بکا. ئێمە هەمیشە ئەڵێین مرۆڤێکی پەروەردە دروست هەمیشە مرۆڤێکی سەرکەوتوو ئەبێ لە داهاتووا ئەگەر هەر بوارێک هەڵبژێرێ، بەڵام مەرج نییە مرۆڤێکی نمرە بەرز هەمیشە سەرکەوتوو بێ. کەواتە پەروەردە دروستەکە لە هەمووی گرنگترە. بێگومان، پەروەردە، پەروەردە، پەروەردە ئینجا فێربوونە. لە هەمووی گرنگتر، گرنگترین شت ئەوەیە تۆ ببی بە چی نەک چی بەدەست بێنی. جیم ڕۆن ئەڵێ گرنگ نییە چی بەدەست هێنی، گرنگ ئەوەیە تۆ ئەبی بە چی. ئەم منداڵە چ نمرەیەکی بەدەست هێنا، دوای ئەوە گرنگە ئەبێ بە چی. پرۆسە سەرەکیەکە لە زانکۆ دەست پێکا، ئایا تۆ بیتە کەسێکی بەرهەمدار و داهێنەر بۆ خۆت و بۆ خێزانەکەت و بۆ نیشتیمانەکەت، یان ئەبیتە کەسێک بەداخەوە ئەڵێم چەندین ئەندازیارمان هەیە ئیشی مەندوبیەکە، مەندوبی ئیشێکی خراپ نیە بەس مەبەستم پسپۆڕەکەی خۆی خۆیان نیە. بێگومان من هەمیشە نمونەی خۆم دێنمەوە، من ئەندازیاری تەلارسازیم تەواو کردووە، بەڵام ئێستە دووبارە لە دەروونزانی ئەخوێنمەوە، چونکە ئێستە ئەزانم 2012 من چ هەڵەیەکم کردووە، کارێکم هەڵبژاردووە کە لەگەڵ تواناکان و حەزەکەی منا ناگونجێ. بۆیە بەڕاستی ئەڵێم سەرکەوتن بریتییە لەوەی کە مرۆڤێک، منداڵێک بتوانێ نمرەیەک بەدەست بێنێ بۆ گەیشتن بەو بەشەی کە ئارەزووی هەیە و ئامانجی تیایا هەیە. باشە بۆ گەیشتن بەو بەشەی کە ئارەزووی هەیە و ئامانجی هەیە تیایا. ڕەنگە لە کۆمەڵگای ئێمەدا بە شێوەیەکی گشتی ئەم بابەتە زۆر بەناوبانگ بێت و زۆر قسەی لەسەر بکرێت. هەر کەسێک نمرەیەکی باشی بەدەست هێنا، هەر کەسێک نمرەکەی بەو شێوەیە بوو کە کۆلیژی پزیشکی بۆ نموونە بەشی. ئەندازیاری یاخود پارێزەری وەری دەگرێت بەڵام ڕەنگە منداڵەکە یاخود خوێندکارەکە خۆی حەزی بەو بەشە نەبێت. بە خۆشحاڵیەوە لە ئەمساڵ کە نمرەکان دەرچوو یەکێک لە یەکەمەکان بینیم لە تەلەڤزیۆن و لە سۆشیال میدیاکان باسی ئەوەی کرد کە مەرج نییە من بچمە کۆلیژی پزیشکی من دەمەوێت لە بیرکاریدا بخوێنم. واتە هەڵبژاردنی ئەو بەشە بۆ خوێندکار تا چەند گرنگە کە خۆی دەیەوێت ئەگەر نمرەیەکی زۆر بەرزیشی هێنابێت و شایەنی ئەوە بێ بچێتە کۆلیژی پزیشکی کە کۆتا کۆلیژی نمرە بەرزیە. بەڵێ خۆی ئەبێ کە ئەڵێی قۆناغی ئامادەیی ئەبێ ئەم منداڵە ئامادە بکەی بۆ ژیانێکی ڕاستەقینە منداڵ هەتا ئامادەیی لە ژیانێکی خەیاڵایی خۆیا ئەژی بەڵام کە دێتە ئامادەیی لە لە پۆلی دەوە پێویستە بە شێوەیەکی هەنگاو بانگاو ئەم منداڵە ئاشنا بکەی بە ژیانی ڕاستەقینە لە ژیانی ڕاستەقینەیا وایە knowledge زانیاری گرنگە بەڵام مەهارات و کارپێکردنی ئەو زانیاریانە زۆر گرنگترە بۆیە مەرجە بەڕاستی هەموو قوتابخانەکان و هەموو سەنتەرە ڕاوێژکارەکانی بۆری بواری پەروەردەیی و دەروونی تێستێکیان هەبێ بە تایبەتی Multiple Intelligence کە پێمان ئەڵێ زیرەکی مرۆڤ نۆ جۆرە هەر یەکێک لە ئێمە لە بوارێکا زیرەکین مەسەلەن جەنابت لە بواری پێشکەشکاریا زیرەکی و بوویتەتە کەسێکی بەرهەمدار لەوانەیە من لە بواری پەروەردە و دەروونیە ببمە کەسێکی بەرهەمدار و داهێنەر لە بوارەکەی خۆما بۆیە ئەو منداڵە پێویستە ئەو تێستە بکات هەر لە پۆلی دەوە هەتا پۆلی دوانزە ڕۆشنبیر بکرێ هەم خۆی هەم خێزانەکەی کە ئەگەر ئەم منداڵەی تۆ ببێت بەم بوارە ئەوا مرۆڤێکی زۆر سەرکەوتووی لێ دەرەچێ و لەوانەیە ببێتە کەسێکی داهێنەر کە ئێمە هەموومان شانازیی پێوە بکەین. لە وڵاتانی ترا منداڵ کە ئەچێتە ڕەوزە لە ڕەوزەوە پێی ئەڵێن تۆ شایەنی ئەوەی ببیتە کەسێکی داهێنەر بەس پێی ناڵێن لە پزیشکی پێی ناڵێن لە ئەندازیاری، پێی ناڵێن لە قانوون، ئەڵێ خۆت بەشەکە هەڵبژێرە کە ئەگەیتە کە ئەگەیتە ئامادەیی، تەبعەن بە هاوکاری پسپۆڕی دەروونی، نەک بەداخەوە من ئەڵێم تا ئێستەش لە سەرەتاییە قوتابییەک مەسەلەن دە لەسەر دەیەنێت دک مامۆستاکە بۆی نووسێ ئافەرم دکتۆرە. ڕاستە 100%. بەداخەوە ئەڵێم ئێمە ڕێژەیەکی زۆر دکتۆرمان هەیە لە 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 زانکۆکانا ئێستا قوتابی دکتۆران، بەڵام چەند لەمانە عەشقیان بۆ طب هەیە؟ خواستی خۆیان بووە. خواستی خۆیان بووە. ئەی جارێ ئەمە ئەمە گرفتە گەورەکەمانە لە بواری پەروەردەیە. بۆیە ئەکرێ لە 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 ڕێگەی جەنابتانەوە لە ڕێگەی میدیاوە دەست پێ بکەین ئێمە ڕۆشنبیری بڵاو کەینەوە. مەرج نییە منداڵەکەت سەتی هێنا بچێتە بواری طبی. من هەمیشە ئەو نمونە دێنمەوە لە سیمینارەکانما باسی ئەوە کەم ئەزیزم تۆ پێویستە هەتا 35 ساڵ بخوێنی ئەم خەسەخانە و ئەو خەسەخانە بکەی ئینجا بە جەنابت ئەوترێت دکتۆر ئامادەی ئەم قوربانیە بدەی؟ من منداڵ ئەناسم لەبەر دایک و باوکی چۆتە پەرستاری بەڵام بە بۆنی خوێن تێک ئەچێ بە حاڵەتی نەخۆشی تێک ئەچێ ئەم منداڵە گوناحی چیە لە داهاتوە تۆ یەکیتە پەرستارێک کە حەز و ئەشقی بۆ ئیشەکەی نەبێ بۆ زانیاری بەڕێزتان ئەو کەسانی کە تواناکانیان لەگەڵ پیشەکەیانە ناگونجێ زیاتر تووشی نەخۆشە سایکۆسۆماتیەکان ئەبن نەخۆشەکان وەکو قۆڵۆن زیپکە، قژ هەڵوەرین، گرفتەکانی مەعیدە، حەتتا بەشێک ئەڵێن سترێسی زۆر ئەبێتە هۆی دروستبوونی بەردی گورچیلە، ئەوە دکتۆرە بەڕێزەکان لەو بارە توان زیاتر قسەی لەسەر بکەن. یەعنی کە تۆ کارێک ئەکەی لەگەڵ تواناکان و حەزەکانتا ناگونجێ دائیمەن هەست بە سترێس و قەلەقی و ناڕەحەتی ئەکەی، ئەمەش ژیانت تێکەدا لە ڕووی دەروونی، لە ڕووی کۆمەڵایەتی تۆ دایمەن جەوت باش نییە چونکە ئیشەکانت پێ ناکرێ ئەوەی کە بەڕێوەبەرەکەت داوای لێکردووی. بۆیە هەڵبژا. ببورن هەڵبژاردنی بواری گونجاو کە لەگەڵ توانا و حەزتا بگونجێ مرۆڤێکی بەرهەمدارمان پێشانەدات. 100%. لە بەشێک لە ئەو خوێندنگایانە بێگومان کە باس لەم بابەتە دەکەین مەبەست لە ڕەفزکردنی هیچ یەک لە خوێندنگاکان نییە مەبەست لەوەیە کە هەندێک دایک و باوک منداڵەکەیان دەخەنە خوێندنگایەکی ئەهلی بۆی کە بە شێوەیەکی باشتر فێر بێت بە شێوەیەکی باشتر پەروەردە بکرێت کە ڕەنگە لە حکوومەکەش بە هەمان شێوە بێت. واتە بردنی منداڵ، بردنی قوتابی بۆ ئەو خوێندنگا ئەهلیانە لە دواناوەندیە هۆکارێکە بۆی کە نمرەی باش بەدەست بێنێ ئەو شوێنانە هۆکارن بۆ نمرەی باش یاخود کەشی خێزان دواتر کە باسی دەکەین. تم. خۆی ئەگەر بێین بە شێوەیەکی زانستی باسی لێوە بکەین ئاخۆ سەرکەوتنی منداڵێکی تەمەنی مەسەلەن 17 18 ساڵ لە بواری خوێندنا لە چەند بوار خۆی ئەبینێتەوە؟ سەرکەوتنی قوتابی لە چوار بوارە پێویستە ئامادەکاری عەقڵی بکات مەبەستم چیە لە ئامادەکاری عەقڵی توانای تەرکیزی توانای زاکیرەی لە هەمووی گرنگتر دایک و باوک ئەبێت ئەو ڕاستیە قبوڵ کەن کە ئەم منداڵەیان قودرەتی چیە قودرەتی چۆنە؟ قوتی یاخود ئەتوان بڵێم IQ ی مرۆڤ بە پارە ناکڕدرێت. ناتوانی زەخت بکەی لە منداڵێک کە تواناکەی لەوانەیە IQ ەکەی لە بەینی 105 بۆ 110 بێ، لەوانەیە زۆر زۆر بتوانێت 90 بێنێ، تۆ ناچاری کەی 100 بێنێ و بچێتە طب عام. ئەمە ئامادەکاری ئەقڵی. ئامادەکاری دەروونی، ئایا ئەم منداڵە ئامانجی هەیە هەوڵی بۆ بدا؟ ئایا پاڵنەری هەیە؟ ئایا ئەم منداڵە قەناعەتەکانی چۆنن؟ مەسەلەن من دوێنێ لە جەلەسەیەکا قوتابیەکی پۆلی دوانزە هاتە لام، ئەمە سێیەم ساڵیەتی، ئەڵێ مامۆستا من قەناعەتم وابووە ئەگەر کتێبی زیادە بخوێنمەوە، کتێبەکانی خۆم نا، کتێبی زیادە، ئەوا من لە پۆلی دوانزە دەرەچم و نمرەی باشیش بەدەستێنم. یانی قەناعەت لە ڕووی دەروونیەوە زۆر کاریگەری هەیە. سێیەم ئامادەکاری جەستەیی. تەبعەن لە قوتابخانەکەی خۆمان تا ئێستا نزیکەی 110 بۆ 115 قوتابیم چاوپێکەوتنم لەگەڵ کردو بۆی وەریگرین. بڕوات هەبێت تەنها دوو قوتابی گرفتی خەوی نەبووە. تەنها دوو قوتابی گرفتی ڤیتامیناتی نەبووە. یانی لە کارەساتێکی زۆر گەورەیان خاتونی بەڕێز ئێمە دایک و باوکەکانمان فێرمان ناکەن کەی بخەوین هۆڕمۆناتمان تێک ئەچێ. ئەمانە هەمووی کاریگەری لەسەر تەندروستی منداڵەکەیە لەسەر خوێندنی منداڵەکە هەیە. بێگومان سبەینێ ئەچێتە ناو پۆلەوە تاقەتی گوێگرتنی نیە ئەڵێ مامۆستاکەم باش نەبوو قوتابخانەکەم باش نەبوو لە هەمووشی گرنگتر دوای ئەوە ئامادەکاری کۆمەڵایەتی ڕۆشنبیری دایک و باوک ڕۆشنبیری بەڕێوەبەری ئەو قوتابخانە ئایا بە زەخت و زۆر ئەیەوێ ئەو منداڵە نمرە بێنێ یانیش بە شێوەیەک لێی تێبگا لە مەعاناتەکەی تێبگا ئایا گرفتی دەروونی هەیە مەسەلەن منداڵمان هەیە هەر لە بنەڕەتەوە گرفتی قەلەقی هەیە منداڵێکی سترێسی زۆرە دەستی زۆر ئەلەرزێ ئارەق زۆر ئەکاتەوە ئەم منداڵە پێویستە چارەسەرسازی دەروونی یارمەتی بدا چارەسەریکە نەک بە زەخت و کە بەداخەوە کەلیمە باسەکەم کە دەرەجەی نێنا پێ بڵێ تۆ تەمەڵی ئەو پارەی تیا سەرفم کرد تۆ شایانی ئەوە نەبووی ئێمە لێی ناپرسین گرفتەکەی چیە بەڵام سزایەدەین. فێری ناکەین چۆن بخوێنێ بەڵام داوای نمرەی بەرزی لێکەین. هەرچەندە لای ئێمە چوون بۆ لای چارەسەرکاری دەروونی ڕەنگە هەندێک جار بە شێوازێکی دیکە سەر بکرێت کە پێم وابێ لە ئێستایا نازانم ڕێگە بە خۆمە دەم ئەمە بڵێم زۆربەمان پێویستمان بەوە هەیە چونکە بارودۆخ ڕۆژانە ژیانی کۆمەڵایەتی هەمووی پێویستی بەوە هەیە کە لەلایەن چارەسەرکارێکی دەروونیەوە کۆمەڵێک قسەی بۆ بکرێت کۆمەڵێک ئامۆژگاری بکرێت کۆمەڵێک ڕێنمایی پێ بدرێت و بەتایبەت خوێندکاران کە هەموو خوێندکارێکی پۆلی دوانزە دەکاتە مەرحەلەیەک کە زۆر قەلەق دەبێت، زۆر سترێس دەبێت لە لایەنی دەروونیەوە کاریگەری دەبێت، ئەوەش کاریگەری لەسەر نمرەکەی دەبێت بێگومان. ئەوکات ڕەنگە خوێندنگاکە، مامۆستاکە بکەن بە سەبەب بڵێن نەیتوانیوە بە شێوەیەکی باش منداڵەکە فێرکات. ڕاستە. زانستییەن 80% سەرکەوتن پەیوەندی بە خودی کەسەکەوە هەیە. تەنها 20% پەیوەندی بە قوتابخانە و ژینگەی دەوروبەریەوە هەیە چونکە مرۆڤ ئەوەندە بەهێزە ئەتوانێ خۆی کۆنترۆڵی هەموو بارودۆخەکان بکا باشترین نمونەمان ئەو دوو سێ بەڕێزەی کە ئەمساڵ یەکەم بوون لە چ بارودۆخێک بوو یەکێکیان باوکی کۆچی دوایی کردبوو یەکێکیان ئەگەر سەیرێکی ژوورەکەت بکردایە ئەتزانی مەسەلەن چۆنە بەڵام توانی نمرەیەکی باش بەدەست بێنێ کەواتە 80% پرۆسەکە لایەنی دەروونیە لایەنی عەقڵیە، لایەنی جەسەدیە، ئامادەکاری جەسەدی و هەروەها شێوازی خوێندن و سەعی کردنە کە بەداخەوە ئێمە پێشتریش وتم وەکو وایە مناڵێک بێنی بخیتە ناو مەسبەحێکەوە پێی ناڵێی چۆن مەلە بکە بەس داوای نمرەیەکی بەرزی لێ ئەکەی لە بواری پەروەردەیا پێشی ناڵێی چۆن بخوێنێ چۆن سەعی بکە بۆیە کێشەکە من هەستەکەم لە ئاستی ڕۆشنبیری دایک و باوکایە بەداخەوە کاتێ ئەچنە هەر قوتابخانەیەکی ئەهلی یەکسەر ئەڵێ چەند کەس لەلای ئێوە نمرەی هێناوە ئەی بۆ ناپرسی چەند کەس نمرەی نەهێناوە؟ ئەمە یەکێکە لە خەلەلەکان. یەکسەر ئەڵێ چەند کەس نمرەی هێناوە بەرز مەسەلەن ڕەنگە بەشێک لەو دایک و باوکە پێیان وابێ کە منداڵەکەیان چووە خوێندنگا ئەهلیەکە ئیدی سەرکەوتوو نمرە دەبێت. بێگومان نمرە دێنێت. بەس کاتێ دایک و باوک ڕۆشنبیر بوو وتی چۆن منداڵەکەم پەروەردە ئەکەی؟ سیستەمی قوتابخانەکەت چۆنە؟ ئۆتۆماتیکی ئەو قوتابخانە ئەهلیانە ناحکومیانە بیر لەوە کەنەوە چۆن سیستەمەکەیان چاکەن نەک تەرکیزی تەواویان لەسەر مامۆستا بێ چونکە دووبارەیەکەمەوە مامۆستایان بە شێوەیەکی زانستی تەنها سەتا بیستی پرۆسەکەیان لەسەر شانە. باشە کاک سامی کۆمەڵێک لە خوێندکاران کۆمەڵێک لە قوتابیان لە ئێستادا ئامادەکاری دەکەن بۆ وەرزی دووەم وەرزی دەوری دووەمی پێ دەڵێن وەرزی دووەم کە چەند دەرسێکیان هەڵگرتووەتەوانێ ئامادەکاری دەروونی ئەم خوێندکارانە دەبێت چۆن بێ ئامادەکاری ئەم خوێندکارانە ئەسڵەن خۆیان دەبێت چۆن بن؟ بەڵێ سەرەتا ئەبێ بزانین ئەم منداڵە ئامانجی چییە؟ دووبارە دەچێتەوە سەر بابەتی ئامانج. بێگومان لایەنە دەروونیەکە، ئایا ئامانجەکەی دروستکراوە، کۆمەڵگا و دایک و باوک بۆی دروستکردووە، یان ئامانجێکی ڕاستەقینەیە و لە دڵ و دەروونی خۆیەوە هەڵەقوڵێت و ئەیەوێت؟ ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، ئەم منداڵە بزانین ئایا گرفتی دەروونی هەیە، قەلەقی هەیە، سترێسی هەیە، مەسەلەن ئایا ئەو منداڵە ڕاڕایە، چونکە منداڵی ڕاڕا لە کۆتا وەڵاما وەڵامەکە مەسەلەن A ئەگۆڕێ ئەیکا بە B. ئێ وەڵامە ڕاستەکە ئەیکا بە وەڵامە هەڵەکە. دوای ئەوە ئامادەکاری ژینگەیی، ئایا زەختی ماڵەوەی لەسەرە؟ ئایا زەختی قوتابخانەی لەسەرە؟ دوای هەموو ئەمانە شێوازی خوێندنی ئەم منداڵە چۆنە؟ لەوانەیە هەڵە بێ. ئێمە وا فێر کراوین وەڕقە و قەڵەمێ بگرە بەدەستەوە و بخوێنە و تەواو. ئێمە لەم کتێبەیا لە پەرتووکی کۆشش زۆر بە ئاسانی ئاماژەمان بەوە داوە کە چۆن بتوانی بە نیوەی کاتی پێشتر نمرەیەکی زۆر باشتر بەدەست بێنی. دەتوانم ئەو کتێبە ببینم کاک بێگومان سامی؟ دەست خۆش. نمرەیەکی باشتر بەدەست زۆر بێنی. سوپاس. زۆر سوپاس. بۆچی نمرەی باشتر؟ چونکە باشتر فێر دەبی. باشە و ئەو پەرتووکە وێبسایتی خۆیمان بۆ داناوە لەم وێبسایتە پێشکەشە بە بەڕێز بێگومان سوپاس دەکەم. ئەو پەرتووکە پەرتووکی زانستییە. پەرتووکێکی زانستیە چەند مامۆسایەکی بەڕێزی زانکۆی سەڵاحەدین سەرپەرشتیان کردووە بە شێوەیەکی زانستی باسی ئەوەمان کردووە چۆن تۆ بتوانی بە کاتێکی زۆر کەمتر نمرەیەکی بەرزتر بەدەست بێنی و باشتر فێر ببی و من لە پەرتووکەکە ئاماژەم بۆ کردووە تکاتان لێکەم نمرەی بەرز بەدەست بێنن بەڵام ببن بەوەی کە ئەتانەوێ ببن بەوەی کە ئارەزووتان لێ چونکە لە کوردستان بە بۆچوونی ئێمە قەیرانی مرۆڤی بەرهەمدار و داهێنەرمان هەیە ماشەڵا شەهادەمان زۆرە ماشەڵا لە پرۆفیسۆرەوە بگرە هەتاوەکوم بەکالۆریۆس زۆر زۆرە بەڵام چەند لەم ئازیزانە لە عەرزی واقعا لە بوارەکە خۆیانە خزمەتەکەن. ئەگەر لە بواری خۆتا خزمەت کەی بێگومان دەبیتە داهێنەر. بێگومان ئەبیتە داهێنەر و بەرهەمدار. دروستە. بێگومان. حەز دەکەم کەمێک باسی ئەم کتێبە بکەم. کتێبێکی زۆر زۆر تایبەتە. بە شێوەیەکی جوانیش دیزاین کراوە کە وات لێ دەکا ڕات دەکێشێ بتانی بیخوێنیتەوە. ئەم کتێبە پێشنیار دەکەین بۆ خوێندکاران کە بتوانن ئەم کتێبە بخوێننەوانێ. کتێبەکە بە کەمترین کات زۆرترین زانیاری فێر دەبیت لێوەی ناوی کۆششە جا هیوادارم سوود لەم کتێبە وەرگرن بە تایبەت خوێندکاران و بە تایبەتتر خوێندکارانی پۆلی دوانزە کە دڵنیام وەک دەوترێ پۆلی دوانزە کۆتا قۆناغ و مەسیری خوێندکارەکە دیاری دەکات دەستەکانت خۆش بێ ئێمەش لای خۆمان دەیهێڵینەوە و دڵنیام کە سوودی لێ وەردەگرین کاک سامی باسی ئەوە حەز دەکەم بکەم هەندێک خوێندکار ساڵێک ینی دەڵێن ساڵێک ساڵێکی تر ئێمە دەخوێنینەوە ئەم بڕیارە ئاسانە کە ئەیدەن چونکە ساڵێک لە تەمەن کە بڕوات ڕەنگە تۆزێک سەخت بێ لای هەندێک کەس بڵێ من ساڵێکم هەروا ڕۆی بەڵام ڕەنگە تموحیشی هەبێت کە ببێتە کەسێکی داهێنەر بچێتەوە بواری کە خۆی دەیەوێت ئەم بڕیارەیان دروستە کە ساڵێک خۆیان دەهێڵنەوە؟ بەڵێ بە دوو حاڵەت دروستە. چۆن دروستە؟ یەکەمیان، ئاخۆ ئامانجەکەت ئەوەندە گەورەیە کە ئامادەبی قوربانی بدەی ساڵێک لە ژیانی خۆت؟ ئامادەبی هەنگاوێک بێیتە دواوە بۆی دووجار هەنگاو بنێیت بەرەو پێشەوە لە داهاتووە؟ ئامانجەکەت شایەنی ئەو قوربانیەیە؟ دووەم، ئاخۆ ئەم منداڵە ئەچێتە لای پسپۆڕێکی دەروونی یان پەروەردەیی پێی بڵێ هەڵەکانی چین بۆی هەمان هەڵەی ساڵی پار نەکاتەوە؟ ئەگەر ئەم دوو مەرجەی تیابێ بە بۆچوونی ئێمە زۆر زۆر ئاسایە بەڵام ئامانج و هەڵەکانی ساڵێ پار نەکەیتەوە ئەم دوو شتە زۆر زۆر ئەساسین ئەگەر ئەم دوانەی کرد زۆر ئاسایە ئەتوانێ خۆی بهێڵێتەوە بۆ ساڵی داهاتوو لە پێناو ئەوەی کە نمرەیەک بەدەست بێنێ کە بیگەێنە بە ئامانجەکەی هەرچەند من لێرە شانی ئاماژە پێدانە بریا سیستەمی کوردستان لەسەر بنەمای نمرە نەبوایە. بریا لە پۆلی دەوە ئەم منداڵە ڕابهێنرایە کە لە چیا باشی، وردە وردە کۆمەڵێ پسپۆڕ بیبینیایە، بوارەکەیان بۆ دیاری بکردایە بە گوێرەی حەز و توانای خۆی. ئەو کاتە جیاوازیەکەی چی دەبوو لەگەڵ ئێستا؟ ئەو کاتە ئێمە وڵاتێکە بین پڕ لە داهێنان. کەواتە داهێنان زیاتر دەبێ ئەو کاتە؟ ئەزانی چۆنە، ئێمە ژینگەکەمان زۆر لەبارە. ژینگەی سروشتی کوردستان زۆر لەبارە کە مناڵی بەرهەمدار و داهێنەری تیا دروست بێ. ئێمە مرۆڤانێکی کۆمەڵایەتین و لە کۆتاییا مرۆڤە کۆمەڵایەتیەکان ئەتوانن بەرهەم و داهێنانی باشتر بکەن لە پێناو خۆیان و لە پێناو خێزانەکەیان و کۆمەڵگاکەیانا بەڵام بەداخەوە بۆ ئێمە ناتوانین بەرهەمدار و داهێنەر بین چونکە لە بوارێک ئیش ناکەین کە بڕوانامەکەمانە تیا بەدەست هێناوە چونکە لە لە دوانزە کە دەرەچین پێمان ناڵێن بابە گیان تۆ لە چیا باشی؟ و بڕۆ بۆچی؟ بەداخەوە ئەڵێم تا ئێستا زۆربەی منداڵەکانمان ئەو بەڕێزەی کە لەسەر لاپتۆپەکە بەشەکەی بۆ پڕەکاتەوە ئەوە پێڵێ بچۆرە چ بەشێک. وایە بەخواستی خۆی نییە. بەخواستی خۆی نییە. ڕاستە. ئەی تۆ چاوەڕێی چی ئەکەی لەم منداڵە؟ من زۆر حەزەکەم لەگەڵ زانکۆی سەڵاحەدینە ئیتفاقێک بکەین لێکۆڵینەوەی بکەین لە هەموو بەشەکان سەتا چەندی هەر گروپێک حەزی لە بوارەکەی خۆیەتی. ڕێک بەمە بۆمان دەرەکەوێ کە چەند کەس لە داهاتوو ئەبێتە مرۆڤێکی بەرهەمدار لە بوارەکەی خۆی و کەسێکی داهێنەر لە بوارەکەی خۆی. باشە دروستبوونی کەسی داهێنەر ڕەنگە لە هەندێک لایەن سەخت بێ لە هەندێک لایەنیش ئاسان بێ. لە ئێستا سۆشیال میدیا هاتوتە ناو ماڵی هەمومان هاتوتە ناو ژیانی هەمومان ئامێرە زیرەکەکان هەمومان پێمانە ئاگاداری هەواڵەکانین. سۆشیال میدیا نەبێتە هۆکارێک نەبۆتە هۆکارێک بۆی کە خوێندکار دوور خاتەوە لێی بێتە کەسێکی داهێنەر تەنها نمرەیەک بەدەست بێنێت و بچێتە کۆلێژێک؟ بێگومان کاریگەریی زۆر گەورەی هەیە، میدیا زۆر کاریگەری هەیە و سۆشیال میدیا زۆر کاریگەری هەیە. یانی بەداخەوە ئەڵێم ئێمە تا ئێستا ڕۆشنبیری ئەوەمان نییە چۆن منداڵەکانمان پەروەردەکەین مۆبایل و تەلەفزیۆن بەکاربێنێ. هیچ مناڵێک هەتا تەمەنی چوار ساڵی نابێت تەمەشای شاشەی تەلەفزیۆن بکات نەک تەنها لاپتۆپ نابێت تەمەشای شاشەی تەلەفزیۆن بکا نەک مۆبایل و ئایپادیش. بەداخەوە لێکۆڵینەوەیە کراوە ئەڵێ جۆرە سەڕەتانێک دروستەکە لە پشتی بیلبیلەی چاو زۆر تەمەشاکردنی تەلەفزیۆن و شاشەکان و ئەڵێ ئەو منداڵانی کە ساغیشن بەڵام مۆبایل زۆر بەکارئەهێنن ئەکرێت تووشی نیشانەکانی ئۆتیزمیان تیا دەربکەوێ. منداڵ کەیسمان هەبووە ئێمە منداڵ هاتۆتە لامان دایک و باوکی ناوێتی تەمەنی سێ ساڵ بووە نەیزانیوە قسە بکا ڕۆشتنی وەکو مرۆڤ نەبووە وەکو ینی ئاژەڵ ڕۆشتووە وەکو مەسەلەن وەکو دەنگی پشیلە قسەی کرد وەکو دەنگی سەگ قسەی کردووە هۆکارەکەی چی بووە دایکی و باوکی فەرمانبەر بوون لە پێش تەلەڤزیۆنێکە دایان ناو بەجێیان هێشتووە اینجا ئەمانە هەمووی کاریگەریان هەیە ئەوجا لە پۆلی دوانزەش بە تایبەتی مرۆڤ ئەگەر تەواوی تەرکیز و زاکیرەی سەرنجی لەسەر ئەو شتە نەبێ لەسەر خوێندنەکەی نەبێ بێگومان مشکی پەرتە بێ. باشە بەڵام لە هەندێک کاتا کاک سامی زۆر خوێندنیش ڕەنگە کاریگەری دەروونی هەبێت لەسەر ئەو خوێندکارە کاتە دەبێت چۆن ئەم باڵانسە بکرێ؟ دووبارە دێمەوە سەر خاڵی یەکەم کە ئەڵێم ئامانجی ئەو منداڵە چییە؟ بە گوێرەی ئامانجەکەی ئێمە سیستەمی خوێندنی بۆ دانێین. بۆ نموونە بە شێوەیەکی گشتی ئێمە منداڵ لە پۆلی دوانزە باشە لە بەینی چوار بۆ شەش سەعات بخوێنێ. ئێمە 24 سەعاتمان هەیە. دابەشی سێ بەشی بکەین هەشت هەشت هەشت. هەشت سەعاتمان پێویستە بۆ خەو بەبێ مناقەشە بەبێ ئەوەی بڵێ وەڵا مێشکی من بە شەوا مەعلومات وەرگرێ. ئەمە یەکێک لەو قسانەی کە زۆر هەڵەیە زانستییەن. لێکۆڵنەوەکان ئەڵێن لە یەک ملیۆن کەس ئیحتیمالە یەک کەس وابێ. بە شەوا زانیاری وەرگرێ؟ بەڵێ لە یەک ملیۆن کەس لە یەک ملیۆن. و مۆبایل بەداخەوە ئەوانەی کە مۆبایل بەکارێنن شەوان لەلایانە ئۆتۆماتیکی خەویان درەنگە بێ. ئینجا مەسەلەی خوێندن زۆر قوتابیمان هەیە بۆ لە سەرەتای پۆلی دوانزە وزە و تاقەیەکی زۆری هەیە بەڵام ناگاتە مانگی دوو سێ ئۆتۆماتیکی دێتە خوارەوە. با یەکێک لە هۆکارەکانت پێ بڵێم. هۆکارەکەی ئەوەیە بەسەرێکەوە سێ سەعات ئەخوێنێ، کاتێ ئەم منداڵە دوو سەعات سێ سەعات بەسەرێکەوە ئەخوێنێ جەستەی، مەسەلەن من بەو شێوەیە دانیشم سەعیەکەم، کاتێک کە هەڵەسمەوە پشتم ئێشەکا، شانم ئێشەکا، تەشەنوجی دنیا ئەکەی. تەشەنوجەکەم، ئەکید. ئۆتۆماتیکی لاشعوری ئینسان ئەڵێ ئەو کارەی کە تۆ کردت خراپ بوو. وامان لێکا وردە جەستەت پێتەڵێ وردە وردە لە خوێندن بێزارەبی ئەڵێ منداڵەکەم زۆر زیرەک بوو ئێستا تاقەتی خوێندنی نەماوە بۆیە هەر لەم کتێبەی لە بەردەستی جەنابتایە سیستەمێکمان داناوە 40 خولەک ئەو منداڵە پێویستە بخوێنێ چونکە بەپێی توێژینەوە دەروونی و پەروەردەیەکان ئەڵێ مێشکی مرۆڤ تەنها 40 خولەک ئاستی تەرکیزی باشە کە ئەو 40 خولەکە تێپەڕی تەرکیزی دێتە خوارەوە کە تەرکیزی هاتە خوارەوە دوو گرفتی بۆ دروستەکە یەکەم زانیاریەکان تێکەڵەکە ئەچێتە تاقیکردنەوە ئەڵێ خوێندبووشم لەبەریشم کردبوو بەس بیرم نەما بیرم نەماوە وایە. دووەم ماندووی ئەکا ئەنجام نابینێ کە ئەنجامی نەبینی ئۆتۆماتیکی بێزارە بێ لە خوێندن بۆیە باشترین خوێندنەوەیە 40 خولەک بخوێنێ دە خولەک پێداچوونەوەی ئەو 40 خولەکە بکا دە خولەک پشوو بدا بەڵام تێبینی نابێ موبایل بەکار بێنێ لەو دە خولەکە پێویستە بجوڵێ بۆ بجوڵێ؟ خواردنی تەندروست بخوا. بێگومان بۆ لەبەرئەوەی ئاڕاستەی خوێن یانیش وروژمی خوێن بۆ تەواوی ئەندامەکانی جەستە بڕوا و تەرکیزت بەرز کاتەوە و دووبارە دەست کەیتەوە بە خوێندن. لەسەر بابەتی ئەو خوێندنە حەز دەکەم پرسیارێکی دیکە بکەم. زۆربەی خوێندکاران بێگومان ئەم قسانەی کە دەیکەین سوودی دەبێت بۆ ئەو خوێندکارانەی کە دەرسیان ماوەتەوانێ و بڕیارە تاقیکردنەوەی دیکە بکەن یاخود بۆ ساڵێکی دیکە خۆیان هێشتۆتەوانێ. شەو تا بەیانی ناخەون لەبەرئەوەی کە بۆ بەیانی تاقیکردنەوەیان هەیە. ئەمە کاریگەریەکانی چی دەبێت هەم لەسەر خوێندکارەکە خۆی هەم لەسەر ڕەوشی ماڵەکەش کە لە ماڵەکە تۆزێک ناخۆشە کەسێک هەر بێدار بێت تا بەیانی سەعی بکات و دڵت لای دەبێت ئەمە چییە ئەمە ڕێگایەکی دروستە؟ ئێمە هەڕمی ماسلۆمان هەیە هەڕەمی ماسلۆ یەکەم پێداویستی پێوترێ پێداویستە فسیۆلۆجیەکان پێداویستە فسیۆلۆجیەکانمان چییە؟ خواردن خواردنەوە خەوێکی زۆر باش و زائیدەن ئۆکسجین. باشە. کاتێ ئەم منداڵە ناخەوێ ئۆتۆماتیکی مێشکی ماندوو ئەبێ، خانەکانی جەستەی کۆرتیز خانەکانی جەستەی کۆرتیزۆڵ یانی بەیانیان کە ئەچێ بۆ قوتابخانە بە سترێس و قەلەقیەوە کۆرتیزۆڵی زیاتر دەرەدا بەس کاتێک کە خەوتووە میلاتۆنین تەبعەن پێش دوانزەی شەو دەرەدرێ میلاتۆنین ئەڕژێتە ناو جەستە. کە میلاتۆنین ئەڕژێتە ناو جەستە ئەم مرۆڤە خانەکانی جەستەی بە تایبەتی تەرکیز و زاکیرەی نوێ ئەبێتەوە توانای وەیاد هێنانەوەی چەند بەرامبەر زیاد ئەکات. کاتێ ئەچێتە قوتابخانە تاقەتی نییە لە کاتی تاقیکردنەوە خەوی پیاکەوێ بێزارە ماندووە تەرکیزی نییە. ئێمە هەمیشە بە منداڵەکان ئەڵێین تکاکەم سێ کاتژمێر بەسەر یەکەوە وەڵامی پرسیار مەدەرەوە هەموو یەک کاتژێرێک پێویستە دە خولەک تۆ ئیسراحەت کەی. ئێمە مناڵەکانی خۆمان فێری meditation ئەکەین، ئارامی دەروون، چاوەکانی داخا، هەناسەی قوڵ وەرەگرێ، ئۆکسجین زۆر گرنگە لە کاتی تاقیکردنەوە، زۆر گرنگە پێش ئەوەی منداڵ وەڵامی پرسیار بداتەوە پێویستە ئۆکسجینی پێویست وەربگرێ، چونکە سترێس و قەلەقی و زیاد لێدانی دڵی کەمەکاتەوە، کە ئەمە کەمی کردەوە کۆرتیزۆڵ کەمەکاتەوە، سیستەمی لیمبیکی مێشکی مرۆڤ کە لە مێشکی مرۆڤایە چالاک ئەبێ، زانیارەکانت بیرەکەوێتەوە. بۆیە هەموو ئەمانە پەیوەندیان بە خەوەوە هەیە. هەندێک منداڵ هەیە ئەڵێ من ئێستا خەوم چاک ناکەم، کە مەکتەب هاتەوە خەو چاکەکەم. یان ئەڵێ نا من ئێستا ئەخەوم بەس لە شەوانی ئیمتیحانا پێداچوونەوە ئەکەم. ئەمە زۆرێک لە خوێندکاران بیر دەکەنەوە ئەڵێ من ئەمشەو ناخەوم، قەینا بەیانی هاتمەوە لە تاقیکردنەوە ئەخەوم. بەڵێ. هەر خەیاڵی لای ئەوەیە کە دێتەوە دەخەوێت، ئەمەش کاریگەری دەبێت. با من نهێنیەکی ئەمەت پێ بڵێم، بەشێک لەوانە لەوانەیە مەبەستیان ئەوە بێ بڵێ بە دایک و باوکی و مامۆستاکان خۆ خوێندیشم شەویش نەخەوتم بەڵام بیانوویەک بێ. بەڵام شانسم نەبوو بەهانوویەک بێ. پێت وایە پۆلی دوانزە قوتابیانی پۆلی دوانزە پەیوەندی بە شانسەوە هەیە بێگومان نەخێر نمرەکانیان؟ ئەو شتەی کە سۆشیال میدیای داگیر کردووە شانس بەداخەوە نەخێر. بەتایبەت بۆ خوێندکارانی پۆلی دوانزە. بێگومان نەخێر. بێگومان نەخێر ئەخ من ئەگەر زانیاریم لەبەر نەکردبێ. چانس لە کوێوە بۆم دێنێ؟ چانس لە کوێوە بۆم بێت؟ 100%. دروستکردنی کەش و هەوایەکی لەبار و گونجاو بۆ قوتابیان بە تایبەت لە کاتی تاقیکردنەوەکان لەلایەن خێزانەکانیانەوە تا چەند گرنگە؟ دووبارە ئەوەش سەبەبێکە بۆی کە نمرەی باش بەدەست بێنێ. چونکە باسمان کرد هەندێک لە خوێندکارانی کە لە پلەکانی یەکەم و دووەمدا بوون ماڵەکەیان هێندە لەبار نەبووە یاخود ئەوەی کە بەسەریاندا هاتووە یەکێک لە خوێندکارەکان پێش چەند مانگێک باوکی مردووە بەداخەوە لەبار نەبووە کەش و هەواکە واتە دروستکردنی کەشێکی خێزانی لەبار بۆ خوێندکاران بۆ قوتابیان تا چەند کار دەکاتە سەرەوەی کە نمرەی باش بەدەست بێن یاخود بە پێچەوانە. بێگومان منداڵ لەو تەمەنەیە ژینگە زۆر کاریگەری هەیە لەسەری. یەکەم شت دایک و باوکی بەڕێز پێویستە بزانن کە مەرج نییە منداڵەکەی من یەکەم بێ ئینجا خۆشم بوێ. مەرج نیە یەکەم بێ ئینجا سەرکەوتوو بێ ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم ئەکەوێتەوە سەر دوو ژینگە ژینگەی خێزانی و ژینگەی قوتابخانە. ژینگەی خێزانی بەڕاستی ژوور کاریگەری هەیە بەڵام ناکرێ بڵێم لە سەروی هەموو شتێکەوە نەخێر بەڵام ژوور کاریگەری هەیە بۆ نمونە تێبینێکی بچووک ئەو بەڕێزانی کە دەستە ڕاستن پێویستە مێزی خوێندنەکەیان لە دەسە چەپیانەوە بێ. و پێویستە مێزەکەیان لە شوێنێکا دابنێن کە پەنجەرەکەیان لە دەستە چەپیانەوە بێ. ئەوانەی کە دەستە چەپن پێویستە پەنجەرەکەیان لە ئاڕاستەیەک بێ لە دەستە ڕاستیانەوە بێ. ئەمە تێبینێکی بەسیتە و پێویستە سیستەمەکەیان شوێنی خەوەکەیان لە پشتەوەیان بێ نەیبینن. ئەمە تێبینێکی بچووک لەسەر ژوورەکەی. زۆر گرنگە منداڵ بەلایەنی کەم هەفتەی جارێ بچێتە پارک. لە کاتی تاقیکردنەوەشدا؟ لە کاتی تاقیکردنەوە ئەکرێ بڵێی دوو هەفتە جارێک، بەڵام لە کاتی گشتی لە کاتی قوتابخانە لە پۆلی دوانزە هەندێک پێیان وایە ئەبێ بەس لە ژوورەوە بی بخوێنی، بێگومان نەخێر منداڵ گرنگە سەردانی خزم و کەسوکار بکا بەڵام بە ڕێژەی پێویست نەک هەموو شەوێک بەڕاستی منداڵ پێویستە سەردانی پارک بکا منداڵ پێویستە لە بەهارانا بگەڕێ ئەمە ژینگەی ماڵەوە و خێزان ژینگەی قوتابخانە من لێرە داوا ئەکەم ڕجا ئەکەم لە بەڕێوەبەرە بەڕێزەکان ڕجاتان لێ ئەکەم پێویست ناکا تۆ بۆ ئەوەی ناوی قوتابخانەکەت بەرز بێتەوە زەختێکی زۆر لە منداڵەکە بکەی بێیتە ژوورەوە بە جۆرێ لە جۆرەکان قسە بکەی کە ئەگەر ئەتۆ سەرو 90 نەیەنی عەفوم کە ئەو قسە ئەکەم تۆ ئەسڵەن یانی کەسێکی زۆر شکست خواردووی ڕجاتان لێ ئەکەم لە پێناو داهاتووی ئەم کوردستانەیە وێنایەک دروست مەکەن ئەم منداڵە وابزانێ بەس 95 بێنێ ئینجا سەرکەوتوو هەیە. بۆ سەرکەوتنی قوتابخانەکەی. بێگومان لە پێناو ئەوەی دوایی لیستێک بڵاو کاتەوە بڵێ ئەوەندە سەتم هەبوو. من هەمیشە ئەوە ئەڵێم گرنگ نییە تۆ یەکەم بی دووەم بی سێیەم بی گرنگ ئەوەیە لە داهاتووا مرۆڤێکی بەرهەمدار بی. دروستە دەستەکانت خۆش بێ کاک سامی بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس. بەخێر بێی سەرچاو. دەمەوێت لە کۆتاییدا بڵێم کە پێش ئەوەی کۆتایی پێ بێنم پێشنیازی خوێندنەوەی ئەم کتێبەتان بۆ دەکەم بە تایبەت بۆ قوتابیان کە دڵنیام زۆر سوودی لێوەردەگرن سوودی دەبێت بۆ پرۆسەی خوێندنتان و لە کۆتاییدا دووبارە پیرۆزبایی لە چاوی ئەو خوێندکارانە دەکەین کە ئەمساڵ بە سەرکەوتوانە قۆناغی دوانزەی ئامادەیان بڕی و ئەو قوتابیانەشی کە لە قۆناغێکدان کە پێیان وایە دەکرێت ساڵێکی دیکە دووبارە هەوڵ و کۆشی خۆیان بدەنەوە. یاخود وانەی دیکەیان ماوە ئەو ئەوانیش پێویست ناکا بێ ئەمەل بن بێ هیوا بن چونکە هیچ شتێک کۆتایی ژیان نییە ڕەنگە هەموو شتێک خێرێکی خۆی تێدا بێت بۆیە هەمیشە هەوڵ بدەن هەمیشە کۆشش بکەن بۆی کە هەم خۆتان ببنە کەسێکی بەرهەمدار وەک کاک سامی باسی کرد هەم خانەوادەکەتان شانازیتان پێوە بکات و هەم کۆمەڵگاکەشتان شانازیتان پێوە بکات. بەردەوام دەبین پاش کەمێکی دیکە بەشی دواتری پرۆگرام دەست پێ دەکات فەرموون.